مثلا اون یارو بیمه بیجه خبرنگاره گفته که اصلا ایجی چجوری اصلا تا حالا ما نرسیم ایجی کرد داره بالا تمام برگوتونی دیگه ماشا برگوتونی ناوم فاتیمە کاوسیە خەڵکی گوندی کەڵەلوورم سەر بە شارۆچکەی کەلاردەشت لە باکووری ئێران خاوەنی مەدالیای یۆنسکۆ و مۆری ڕەسەنایەتی و تۆماری داهێنانم بە ناوی خۆمەوە 49 ساڵە خەریکی فێرکاریم لە 12 بەشی جیاوازدا لە لقە جیاوازەکانی فێرکاری تا ئەو جێگایی توانیومە هونەرەکانی ناوچەکەم زیندوو کردوتەوە و نیشانم داوە و هەوڵم داوە وەک بەشێکی فێرکاری وەربگیرێت. کاری زۆرم لە سەر فەرشی کەلاردەشت کردووە، هەم شێوازی ناوخۆیی و هەم شێوازی جیهانی. فەرشی کەلاردەشت مێژوویەکی دێرینی هەیە. لە کۆنەوە خەڵکی کورد و لوور هاتوون بۆ ئەم ناوچەیە و نیشتەجێ بوون. ئێستا ئێمە بەهۆی ئەوانەوە لێرە فەرشی کەلاردەشتمان هەیە. بەهۆی شوێندەستی ئەوانەوە هونەری فەرشچنین لەم ناوچەیە سەری هەڵدا و ئەوان ئەم هونەری فەرشچنینەیان گواستەوە بۆ ئەم دەڤەرە. هونەری فەرشچنین لە ناوچەی کەلاردەشت مێژوویەکی دێرینی هەیە. نووسەری بەڕێز توودا دەڵێت دەگەڕێتەوە بۆ سەردەمی زەندیەکان. هەروەها نووسەری ڕووسی ڕۆبینۆ پێی وایە بۆ سەردەمی قاجارەکان دەگەڕێتەوە. نووسەری کتێبی کەلاردەشت بەڕێز مەلەکپوورە بۆ سەردەمی سەفێویەکانی دەگێڕێتەوە. بەڵام بەو جۆرە کە من لێکۆڵینەوەم لە سەر کردووە، ڕاستی ئەم بابەتە ئەوەیە کە دەگەڕێتەوە بۆ سەردەمی زەندیەکان. ئەلبەت لە سەردەمی کۆنەوە لە ناوچەی مازندەران فەرشێک هەبووە بە ناوی فەرشی تەبەری، بەڵام فەرشی کەلاردەشت دەگەڕێتەوە بۆ سەردەمی زەندیەکان. بەو جۆرەی باو باپیرانمان نەوە لە دوایینەوە بە ئێمە گەیشتووە. فەرشی کەلاردەشت سەرچاوەکەی لە بیر و جێهنی مرۆڤەوەیە. هەر لەبەر ئەوەیە شێوە و نمونەی زۆرە، بەڵام تەواوی شێوەکانی لە دوو جۆردا خۆی دەبینێتەوە کە پێی دەڵێن شێوەی سندوقی و جەنگەڵی. فەرشی کەلاردەشتی ئێمە لە ساڵی 96 تۆماری ناوخۆیی کراوە و ساڵی 1400 تۆماری جیهانی بووە و هونەری دیکەشمان کە تایبەتە بە کەلاردەشت ڕێزلێنانی هێناوە لە لایەن یونسکۆ و لەلایەن چەندین شوێنی دیکەوە خەڵاتی وەرگرتووە. ئێرە کارگەی فەرشچنینی منە کە زیاتر فەرشی کەلاردەشت بەرهەم دەهێنین. ئەلبەت کار لەسەر فەرشی ناوچەکانی تریش دەکەین، وەکو گوڵ ئاوریشم. لەم کارگێدا 12 بەشی جیاوازی فێرکاری هەیە کە بریتین لە هونەرە دەستیەکان وەک گەلیم بافی، جاجم بافی، نۆژەنکردنەوە و ڕەنگکاری، بەڵام ئێرە کارگەی جاجمی منە.
ئێمە حدود الان 14 سال ئیرە نزیکەی 14 ساڵە کارگەی فێرکاریمان هەیە و تایبەت با فێرکاری خاتونەکان و فێرخوازی زۆرم هەبوو و خیلیشه تا الان آموزش تامە حدود 7000 نفر نزیک بە 7000 کەسم فێری فەڕشتنین کردووە کە زیاتر خۆیان لە کەسانی کەم دەرامەت و خاوەن پێداویستی تایبەت دەبینەوە. مثلا در کمیته امداد بهزیستی و نگلش آموزش دامه و ماوەیەک نزیکەی 20 تا 30 فێرخواز لێرە فێری ئەم کارە بوون. لە پشۆکانی هاویناندا زیاتر لە 10 فێرخوازی تەمەن 7 ساڵم هەبوو و هەندێکیان دوای پشۆکانیش بەردەوامن. هاوکات لە گەڵ فێرکاری فەڕشتنیندا کاری دیکەی وەک چڵەکشی و نۆژەنکردنەوەشیان فێر دەکەین. ئەوەی جێگەی خۆشحاڵیە پێشوازی زۆر لەم کاری ئێمە کراوە. سپاس بۆخوا ئەوانەی لێرە فێریش فەڕشتنین دەبن ئێستا بوونەتە خاوەنی کاری خۆیان و کارگیان هەیە بژێوی ژیانیان لەم ڕێگەیەوە دابین دەکەن.